سرگیریان لەگەڵ ژنی دۆم و سێم لەو دادگایە تۆمار کردووە. پارێزەرێکیش پێی وایە یاسای باریکەسێتی لە عێراق بەراورد بە یاسای کوردستان هیچ مەرزێکی قورسی بۆ مارەکردنی ژنی دۆم تێدا نییە و هاوڵاتیان هەرێمیشەوە بۆ شای یاساییە دەخۆزنەوە. بەهۆی نەبوونی مەرجێکی ڕێگر بۆ مارەکردنی ژنی دووەم لە یاسای باریکەسێتی عێراق، پیاوانی شارەکانی هەرێمی کورسان ڕوودەکەنە ناوچە دابڕێنراوەکان. هاتنی ئاوارەیەکی زۆری عەرەبیش بۆ ناوچەکە وای کردووە پیاوان فۆکسیان لەسەر خواستنی ژنی ئاوارە عەرەبەکان بێت، بەو هۆی بە بەراورد بە ژنانی ناوچەکانی خۆیان داواکارەکانیان کەمترە. بەپێی ئامارێکی دادگای خورماتوش کە وێنەیەکی دەست کەناڵی کەرکووک کەوتووە، لە ماوەی تەنها 4 مانگی ڕابردوودا 190 هاوسەرگیری لە نێوان پیاوانی کورد و ژنانی عەرەبدا بە شێوەیەکی ڕەسمی تۆمار کراون. لە هەلێمی کوردستاندا ئەو کێشەیە بنبڕ کرا، بەڵام بەداخەوە لە ناوچە دابڕاوەکان ئەو کێشەیە ڕۆژ بە ڕۆژ لە پەرەستەندندایە. بەداخەوە لەم دوادوای شابینیمان پیاوان بە دەرەجەیەکی زۆر ڕوو لە دادگاکانی ناوچە دابڕاوەکانەکەن، چونکە لە دادگاکانی هەرێم یاستا و ڕێسایەک دانریاوە بۆ ژنی دووەم ناتوانن بە ئاسانی ژنی دووەم بێرن، بەڵام لە ناوچە دابڕاوەکان بە حکمی ئەوەی تاکو ئەمڕۆ ئەو قەزیە نەکریاتە قەزیەیە کە حکوومەت بڕیار لە سەری بدا ئەتوانن بە ئاسانی ژنی دووەم بێنن. دیارە دیاردەی دوژنی و فرەژنی لە هەرێمی کوردستانە بە ڕێژەیەکی زۆر دابەزیەوە، بەڵام لێرە لە ناوچە دابڕاوەکانە زۆر بە فرەژنی زۆر زۆر بوو. بەڕاستی ئەوە شتێکی زۆر خراپە و هیوادارم ئەم شتە نەمێنێ. هاتنی بەلێشاوی ئاوارەکان ئەوانەی کە وای کردووە کە کچانیان ژنانیان بەداخەوە زۆر بەداخەوە، ئەڵێم کچەکانیان وەکو فرۆشتنێک ئەفرۆشن هەر لە کۆڵی خۆیانەوە کەنە باوکو دایکەکان بنەماڵەکان لەبەر دەستکورتی لەبەر نەبوونی لەبەر ئاوارەی سەرجەم ئەو پیاوانەی ئەو جۆرە هاوسەرگیریان ئەنجام داوە جگە لە ڕێگری یاسایی لە کوردستان کێشەی کۆمەڵایەتی و خێزانیشیان لە هێنانی ژنی دووەمدا هەیە. پارێزەرێکی ژەم جۆرە هاوسەرگیریە بە کاتی و نامۆ هەژمار دەکات. ئەمە وێ ڕایەوەی لە ڕووی یاساییەوە ڕێگا پێدراوە. دیاردەی ژنهێنانی فرەژنی، ژنهێنانی دووەم و سێم و هەندێک جاریش ژنهێنانی چوارەمیش لەم ناوچەیدا لە ناوچەی دوس خورماتۆ و دەوروبەری لەم ڕۆژانەدا گەلێک زیادی کردووە. تا ئێستاکە نزیکەی 190 حاڵەت تەسجیل کراوە لای ئێمە ژنی دووەم و سێم و هەنێکیانیش چوارەمن، و ئەتوانم بڵێم چوار ئەوەندە یاخود پێنج ئەوەندەیش لە دەرەوەی دادگا کراوە و بەڵام سەردانی دادگایان نەکردووە بە بۆنەی هەنی هۆکاری ئیداری یاخود تایفەگرێتیەوە ناتوانن سەردانی دایرە. بەپێی یاسای باریکەسێتی ژمارە 188 ساڵی 1959 هەموارکراو لە هەرێمی کوردستان نابێت هاوسەرگیری لەگە ژنی دووەم بەبێ ڕەچاوکردنی مەرجەکان ئەنجام بدرێت. لەو کاتەشدا پێویستی بە ڕەزامەندی دادوەر دەبێت. بەپێی یاساکەش پێنج مەرج دانراوە و لە کاتی سەرپێچیکردنیشی سەرپێچیکار ڕوبەڕووی حەبس و غەرامە دەکرێتەوە. بەڵام لە ناوچەکانی ژێر دەسەڵاتی حکوومەتی عێراقدا یاسای مارەکردنی ژنی دووەم هیچ مەرجێکی ڕێگری تێدا نییە. لە کۆتایدا سەردێڕی هەواڵەکان.